لهوليرو جيلان. بەشداریم کردێ لە پرۆگرامی تۆ نمونەی هیوادارم سەرکەوتو بووم زۆر سوپاس گیلان هات گورانی گوت من گوت تواو من گوت برنامه دروز دبه لب من نزام بود تصور ندکر وای که دنگی نوسا خوش در بود هبن لایمه چندین کس هیله خزگه گیلان منالی ایم ابو گوره ما نکر به دستی خدا بلام تول استاو کلی کردستانی آفرم چی جوان تۆ نە چی جوان لەگەڕتم زۆر بە جوانی بەڕاستی بەقەدر ئەو قەڵاو منارە تو مهمی بەڕاستی گۆرانی بەژێر ساشی هەر بژی دوو ڕۆژ ئەس فکر دەکەم ئەس ڕۆژە بەرنامە گێلان ڕە چی بێژم چی کێم و کورتی بلم زانی لەبارکۆی هیچ کێم و کورتی تنایە زانی دەبێژم تۆ نمونەیت بچمە دەرەوە ئەم خۆن بخۆ ئافەرم باشی باشی تۆ دیارە زۆر زیرە چی لە سەنعەت میوزیک تورکی ڕاستە یان نا بەڵێ زۆر سەرکەوتوو دەبی هیوادارم هەر سەرکەوتوو بی زۆر سوپاس